ئێمە وەکو خەڵکی هەرێمی کوردستان پێویستە مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان پەیامێک سەبارەت بە کۆچی گەنجان بۆ وڵاتانی ئەوروپا بڵاو دەکاتەوە و تێیدا هۆکارە سەرەکی و چارەسەرەکانی ئەو کۆچە ناچاریە دەخاتە ڕوو. لە سەرەتای پەیامەکەدا مامۆستا عەلی باپیر دەڵێت هەر کەسێک نوکوڵی لەو ڕاستی بکات کە نەعەدالەتی و قۆرەخکاری و گەندەڵی و بێکاری هۆکاری سەرەکی بێزاری و ناومێدی گەنجان و سەرهەڵگرتنیانە یان زۆر لە دنیا بێخەبەرە یان خۆی لە واقعی گێل دەکات یاخود ماستەوچییەکی بێزهێنەرە. ئەمیری کۆمەڵی ئیسلامی ئاماژە بەوەش دەکات سەرەڕای ئەو هۆکارانە نەبوونی پەروەردەکردنێکی ئیسلامی ڕاست و هاوسەنگیش بۆ لاوەکانمان کە لە ڕووی عەقیدەیی و ڕۆحی و ئاکاری و کۆمەڵاتیەوە دامەزراوێن بکات و وایان لێ بکات کە تەحەمولی سەختیەکان بکەن ڕۆڵێکی گرنگی هەیە لەو حاڵەتە نەرێنیەدا و بێگومانیش هەرکام لە حکوومەت و کۆمەڵگا بە وەزارەتە پەیوەندیدارەکان و کەناڵەکانی ڕاگەیاندن و ڕێکخراوەکان و خێزانەکانیشەوە بەرپرسیارەتیان لاستۆدایە. مامۆستا عەلی باپیر باستەوەش دەکات پشکێکی گەورەی بەرپرسیارەتی ئەو دۆخە لاستۆی خودی گەنج و لاوەکاندایە کە دەبوایە لە ڕووی ئیمان و عەقیدە و عیبادەت و ئاکارەوە خۆیانیان پەروەردە بکردایە و خاوەنی کەسایەتیەکی بەهێز بن تاوەکو لە بەردەم فشاری گرفتارەکانیاندا خۆڕاگر بن و لە جیاتی ڕاکردن لەو واقیعە تاڵا بیر لە چاککردن و نەهێشتنی کەموکوڕیەکانی بکەنەوە. سەبارەت بە چارەسەری ئەو دۆخۆ بەرگرتن بەو کۆچە بەلێشاوەی گەنجانی کوردیش مامۆستا عەلی باپیر ئاشکرای دەکات پێویستە لە هەموو ئاستەکاندا چاو بە خۆماندا بگێڕینەوە و بڕیاربەدەستانی وڵات دان بە هەڵە و ستەم و لادانەکاندا بنێن. هیچ کەس خۆی لە بەرپرسیارەتی نەدزێتەوە تا بە هەموومانەوەت پاکسازی و چاکسازی لە هەرێمی کوردستاندا بکەین. هاوکات ئەمیری کۆمەڵی ئیسلامی هێنانەدی سیستەمێکی ڕاستی حکومڕانی دوور لە هەیمنەی حزب و گروپ و کەس و بە دامەزراوەکردنی کارەکان و سەروەربوونی یاسا بەسەر هەموو کەس و لایەکدا و بە پێوەرکردنی مرۆڤبوون و هاوڵاتی بوون بۆ مامەڵەکردن لەگەڵ خەڵکدا بە بەشێکی دیکە لەو چارەسەرانە دادەنێت کە پێویستە بۆ بەرگرتن بە کۆچی گەنجانی هەرێم دەست بە جێبەجێکردنیان بکرێت. مامۆستا عەلی باپیر لە کۆتایی پەیامەکەیدا داوای لەو گەنجانەی کورد دەکات کە چوونەتە هەندەران وریای دین و ئەخلاق و قسایەتی خۆیان بن و بە زانست و ئەزمون و کلتوری بەسوود و فێربوونی زمان و شتەباشەکانی خەڵکی ئەو وڵاتانە خۆیان دەوڵەمەند بکەن و بە هەگبەی پڕەوە بگەڕێنەوە نێو خەڵک و وڵاتیان نەک ئەوەی پیانە لە دەستی بدەن. ئەمیری کۆمەڵی ئیسلامی گەنجانی کورد لەوەش هۆشیار دەکاتەوە کە مرۆڤ تەنها جارێک لەسەر زەوی دەژی و پێویستە بزانن ئەو تاکە دەرفەتە چۆن بەکاردەهێنن تاوەکو خوای گەورە لە خۆیان ڕازی بکەن و خزمەتی خەڵک بکەن و سەربەرزی دنیا و دواڕۆژ بن.